اشمالای بابەتێکی گرنگی ئەم ئێوارەیەکە قسە و باسی لەسەر ئەکەم لەڕێی تەلەفۆنەوە ئەویش بێگومان زۆر کات هەیە و کەسانەی کایە خۆ بڵێن ئەو کەسە دیارانەی کە لە هەر بوارێکە جێپەنجیان هەیە و جارێکی تر ئەبینین لەلایەن هونەرمەندانەوە بە شێوازێکی زۆر تایبە جارێکی تر یاد ئەکرێنەوە هەندێک لە هونەرمەندان ئەبینین ئەبنا خاوەنی بابڵین پەیکەر و هەندێکیشیان هەندێک لە شوێنە هەرە تایبەتەکانی شار بەناویانەوە کرێ دیارە ناونانی باخچەیەك لە شاری سلێمانی بەناوی یەکێك لە هونەرمەند و نووسەر و وەرگێڕ و شێوەکارە هەرە دیارەکانی نێو شاری سلێمانی و شارباژێر کە ئاویش خوا لە خۆش بوو مامسا عەبدولستار شارباژێریە قسە و باسەکەم لەسەر ناونانی یەکێك لە باخچە هەرە دیار و جوانەکانی شاری سلێمانی بەناوی مامسا عەبدولستار شارباژێریەوە لە ئێستایە کوڕی مامسا عەبدولستار شارباژێر کە زۆر بەڕێز کاک دیارە لە ڕێی تەلەفۆنەوە ڕاستەوخۆ لەگەڵ مە کاک دیار سڵاو لێبێ ئێوارەت باش بێ ئێوارەتان باش ئەم کاتتان باش ئێوارەتان باش کاک دیار گوێبیستی منی بەڵێ بێگومان ئەم کاتتان باش بەڵێ کاک دیار ئەمەوێت پێشەکی پرسیار بەوت دەست پێ بکەم کە بڵێم بێگومان ئەبینین کە زۆرێک لە هونەرمەندان و کەسە دیارەکان و بێگومان ئەو کەسانەی کە جێپەنجیان هەیە لە هەر بوارێکا بێت ئەدەبی بێت یاخود هونەری بێت یاخود سینەما و هەر بابەتی تر بێ ئەبینین کە ئەبنا خاوەنی بابەتێک لە نێو شارەکانە دروستکردنی یاخود بڵێن ناونانی باخچەیەك لە نێو شاری سلێمانیە بەناوی باوکی بەڕێزتانەوە گرنگی و تایبەتمەندی بۆ ئێوە بخانەوە دەکەتان چی پێشەکی زۆر زۆر سوپاسدانەکەم سوپاس بۆ کەناڵی کورسات کە هەموو کات دەنگ و ڕەنگی هونەرمەندان و ڕۆژبیران و ئەدەب دۆستان بووە بە خۆشحاڵیەوە ئەمڕۆ کە ساڵێک تێ ئەپەڕێت بەسەر بۆچی دوایی هونەرمەند عەبدولستار شارباژێری وە کەسایەتی دیاری شارباژێر و نووسەر و ڕۆشنبیر بە سوپاسەوە ئەمڕۆ لە شاری سلێمانی باخچەیەک دەستیان کرا بۆ ئەوەی کە بەناوی هونەرمەند عەبدولستار شارباژێریەوە بنرێت بە خۆشحاڵیەوە لە مەراسیمێکی شایستەدا ئەو باخچەیە ناونرا بەناوی عەبدولستار شارباژێریەوە بەڵێ کاک دیار ئەتوان بزانم ئەو باخچەیەی کە ناونرا بەلای مامۆستا عەبدولستارەوە لەکوێیە شوێنەکەی کەوێتە کێوە بەڵێ ئەو باخچەیەی کە ناونراوە بەناوی هونەرمەند و نووسەر عەبدولستار شارباژێریەوە لە گەڕەکی زەرگەتەیە باخێکی باشە و من ئەمەوێت لێرەوە ئاماژە بۆ بکەم جێی ڕێز و سوپاسە کە شارەوانی یاخود ئەنجومەنی شارەوانی سلێمانی و بەڕێوەبەرایەتی باخچەکانی سلێمانی بەردەوام یعنی دەچێننەوە بە ڕووی هونەرمەندانەوە توانیویانە باخچەیەک بێ یاخود خوێندنگەیەک بێ یاخود شەقامێک بێ لە ناو شاری سلێمانی بە ناوی هونەرمەندان ڕۆشنبیران بکەن ئەگەر بڕوانیتە شاری سلێمانی کە تەواو ئەبینیت نازناوی پایتەختی ڕۆشنبیری هەڵگرتووە ئەگەر هەر داخڵی ناو شاری سلێمانی ئەبیت سێرەکەی کوچۆ گۆڵانەکان یاخود شەقامەکان یاخود ئەو هەندێک لە باخچەکان تەنانەت لە خوێندنگەکانیشە کراوە بە ناوی نووسەران و هونەرمەندان و ڕۆشنبیرانەوە ئەمەش ئەوە ئەسەلمێنێت کە تەواو شاری سلێمانی نازناوی پایتەختی ڕۆشنبیری هەڵگرتووە نەک هەرتەنها بەناو بێت بەڵێ کاک دیار تا چەند ئەم هەوڵانە گرنگن بێگومان کە ئەم هەوڵانە هەمیشە بەردەوامیان هەیە بەڵام تا چەند گرنگن بۆ هەم بە زیندوهێشتنەوە یاخود بڵین ئەوەی کە شوێنێک بکرێت بە ناوی کەسایەتێکی دیارەوە بۆی کە هەمیشە ناوی ئەو کەسە لەو شوێنە بێگومان هەمیشە بووترێتەوە و هەمیشە بە زیندوی بمێنێتەوە بەڵێ بێگومان جیلەکان جیل بە جیل جیلی تازەتی ئەگات بۆ ئەوەی کە بتوانین ناسناوانە یاخود ئەو کەسایەتە دیارانە لە ناو شاری سلێمانی تەنانەت لە هەرێمی کوردستانیش یعنی مخوازیارم لە هەولێریش لە دهۆکیش ئەم نەریتە یاخود ئەم کارە جوانانی کە لە پایتەختی ڕۆشنبیری هەیە لەوێژ ببێتە نەریتێک تا بتوانین ئەم جیلە نوێیەی کە پێ ئەگەن بزانن کە هونەرمەندەکانی پێش خۆیان کە کەسایەتەکانی پێش خۆیان کە ڕۆشنبیرەکانی پێش خۆیان چه خزمەتێکیان بە ئەدەب بە هونەر بە ئەو بوارە کردووە کە توانیانە ئەسری خۆیانی کات تاو بن بەڕاستی بەڵێ کاک دیار لە مەراسیمەکەم ئێوارەیەکی ئامادە بوو بەڵێ بە سوپاسەوە دکتۆر هەڤاڵ پارێزگاری سلێمانی خۆی ئامادەی مەراسیمەکە بوو و هەوڵ و کۆشی زۆریشی کرد بەڕاستی تا بتوانین ئەو باخچە بکەین بە ناوی هونەرمەندی کۆچکردووەوە و دەستخۆشین بۆ کاک ئاواد قەیمقامی سلێمانی داویش پارێزیان ئامادە بوو لە باخچەکە و ئێستا حەکە لەلایەن کاک ئاواد یاخود پەردەلادانی کابلەکە لەلایەن کاک ئاواد و کاک دکتۆر هەڤاڵ پارێزگاری سلێمانیەوە افتتاحی باخچە کرایەوە و دووگانە بوو
بله کج دیار بلین لنو او باخچه یا هیچ تابلوی کیچ بابته که پیوز بابا هنرمند عبدالستار شارباجری او تا بلین جیانی او وینه کی او هر بابته کتر به که پیوز بد با او با اوی که بناس ره تا بله بگمان لیستا دا تنها مراسیمی نونانی باخچه کمان انجام داوا و تا بس تنها تابلوی اکمان بله با انجام داوا که سال یادی لدائی گونو و گردائی جیانی تیار هیا بەڵام بێگومان لە بەرنامەمانە هەیە کە تابلۆیەک یاخود بتوانین پەیکەرێک کە هەڵگری ئەو ناردنەوە بێکە عەبدالستار شارباجێڕی هەیەتی لە باخچەکەدا دایبنین بۆ ئەوەی کە یعنی خەڵکی ئەو گەڵەکە یاخود هەر کەسێک بەڕێڕە و ڕێکەوتە ئەو داوا یعنی کە ئەزانێت ئەم باخچە بە ناوی نووسەرێک ڕۆشنبیرێک هونەرمەندێکەوەیە بێگومان پێی پرسیار دەکاتەوە ئەوە بە ناوی کێوەیە چۆن کراوە بە ناویەوە و ئەوەیە کە پایتەختی ڕۆشنبیری بە زیندوی ئەهێڵێتەوە ئەو ناوانە ناهێڵێت بەڕاستی ون بن و جیل بە جیل دوای جیلیش ئەوە بمێنێتەوە ناویان و بناسانێت بەڵێ زۆر سوپاس